هەنگاوێکی دیکە و چارەسەرێکی دیکە. چۆن بافڵ جەلال تاڵەبانی شۆڕشێکی سپی ئەنجامدا و میدیایی لە کەرەستەی شەڕەوە گۆڕی بۆ ئامڕازی گشتی. وەک چۆن هەمیشە بافڵ تاڵەبانی هەنگاوی گرنگ و کاریگەری ناوە بۆ پاراستنی یەکڕیزی و تەبایی نێوان لایەنە کوردییەکان، ئەمجارە هەنگاو و دەستپێشخەریی دیکەی گرنگی بۆ دۆخی چەقبەستووی ئێستای کوردستان نا و پێشکەشی لایەنەکانی کردووە بەتایبەت میدیاکانی یەکێتی نیشتیمانی کوردستان و داوای کردووە نەبنە بەشێک لە توندکردنەوەی ناکۆکیەکان قوڵکردنەوەی ئەو دۆخە ناهەمواری ئێستای کوردستانی تێکەوتووە بەڵکو وەک کاری هەمیشەییان ببنە پردێک بۆ لێک نزیککردنەوەی سەرجەم لایەنەکان. هاوکات بافڵ تاڵەبانی لە کۆبوونەوەکەی لەگەڵ سەڵاحەدین بەهادین، ئەمینداری یەکگرتووی ئیسلامی ڕایگەیاند، ئەوان وەک یەکێتی لە ڕابردوو و ئێستا و داهاتووش بەرەو ڕووی هەر دەستپێشخەرییەک دەچن کە لە سوود و بەرژەوەندی گەلی کوردستان بێت، بۆیە لەمڕۆشەوە لە پێناو زەمینەسازی بۆ هێورکردنەوەی دۆخەکە میدیاکانی یەکێتی نیشتیمانی کوردستان هاوکاری ئەو دۆخە بن و نەبنە بەشێک لە توندکردنەوەی ناکۆکیەکان. ئەم هەنگاوەی بافڵ تاڵەبانی وەرچەرخانێکە لە میدیای کوردیدا و وەک شۆڕشێکی سپی ناو دەبرێت، بەو پێیەی لە بری بەکارهێنانی میدیا وەک ئامرازی شەڕ و ناوزڕاندن و دوورخستنەوەی لایەنەکان لە یەکتری، میدیا دەبێتە کەرەستە و ئامڕازێکی گشتی کە لە خزمەت هاوڵاتیان و خواست و داواکاریەکانی ئەواندا بێت و ببێتە سەکۆیەک بۆ گەیاندنی داواکانیان. یەکێتی نیشتیمانی کوردستان بە گشتی و بافڵ تاڵەبانی بە تایبەت لە قۆناغە سەختەکاندا هەمیشە بوونەتە چەتری کۆکەرەوەی لایەنەکان و هێوەرکەرەوەی ناکۆکیەکان لە کوردستان و عێراق، بەردەوامیش دەستی برایەتی بۆ سەرجەم لایەنەکان درێژ کردووە، وەک خۆشی دەڵێت، ئەوەی دەیڵێم جێبەجێی دەکەم، بۆیە ئەم شۆڕشە سپییەش وەک بەڵێنەکانی ڕابردووی بە دڵنیاییەوە جێبەجێ دەکات.